وڵاتی چین خاوەنی ڕووبەرێکی فراوانی وشکانی و سنووری دەریاییە، لەو نێوەندەشدا چین ناوچەی کوێستانی و بەرز و دەریایی هەیە کە زەمینەیەکی لەبارە بۆ دامەزراندنی تۆڕباینی بەرهەمهێنانی کارەبا کە بە هێزی با کار دەکەن. حکوومەتی چین ئەم هەلەی قۆستۆتەوە و لە ساڵی 1997ەوە بە جدی کاری کردووە تا کارەبای بەرهەمهاتوو لە هێزی با بخاتە نێو تۆڕی نیشتیمانی کارەباوە. وڵاتی چین پێویستیەکی زۆری بە وزەی کارەبا هەیە و لە بەرهەمهێنانیشیدا زیاتر پشت بە خەڵوزی بەردین دەبەستێت و 60% کارەبای وڵات لەو سووتەمەنیە بەرهەم دێنێت. لە ئێستاشدا چین لە پاڵ خەڵوزدا بەرهەمهێنانی کارەبای هەمەچەشنی لە وزەی خۆر و ئەتۆم و ئاو هەیە و 250 گێگاوات کارەباش لە هێزی با بەرهەم دەهێنێت. بەمەش لە کۆی گشتی کارەبای نیشتیمانی چین ڕێژەی 15% لە هێزی با بەرهەم دێت. لە پڕۆژەی پێنج ساڵەی پەرەپێدانی کۆنگرەی نەتەوەیی چینیشدا یاسایەک پەسەند کراوە و کاربەدەستانی وڵات و وەزارەتە هاوپەیوەستەکان بە وزە بە بەرهەمهێنانی وزەی پاک پابەند دەکات. وتەبێژی تۆڕی نیشتیمانی کارەبای چین ڕایگەیاندووە، لە ئێستادا وڵاتەکەی لە بەرهەمهێنانی کارەبا بە هۆی هێزی باوە پێشەنگیەتی لە ئەمریکا و وڵاتانی ئەوروپا وەرگرتووەتەوە، وێڕای ئەوەی لە پلەی یەکەم لە جیهاندان، توانیویانە ئەوەی وڵاتانی وەک ئەمریکا و ئەوروپا لە ماوەی پانزە ساڵدا ئەنجامی بدەن، ئەمان لە حەوت ساڵدا بە ئەنجامیان گەیاندووە. تۆرباینەکانی هێزی بای چین لە ناوچە جیاوازەکانی وڵات و لە وشکانی و لە دەریادا جێگیر کراون، جگە لە بەرهەمهێنانی کارەبا، دیمەنێکی ناوازەش دەبەخشنە ناوچەکە و هەندێک جاریش سەرنجی گەشتیاران ڕادەکێشن. تۆرباینەکانی هێزی با ئەوانەیان کە لە نێو دەریادا جێگیر کراون، بەرزی ستوونەکانیان 185 مەترە کە نزیکەی 60 مەتری لە ناو ئاودایە و 115 مەترەکەی دیکەش لە دەرەوەی ئاوەکەیە و پاروانەکانی لێ بەستراوە. کاربەدەستانی پڕۆژەیەکی لەم چەشنە لە پارێزگای فۆجیان ئەوە ڕادەگەیەنن، بە هۆی تۆرباینەکانی نێو ئاوەوە لە سنوورە ئاوییەکانی ئەم پارێزگایەوە کارەبای 20 هەزار ماڵ دابین دەکەن. جگە لە لایەنە زانستی و ئابوورییەکەی، کەرەستە و ستوونەکانی تۆرباینەکانی هێزی با لە چیندا زۆر گەورەن و بە جۆرێک هەر پەروانێکی تۆرباینەکانی نزیکەی 70 مەتر دەبن و هەندێک جاریش کێشی هەر یەکەیان دەگاتە نزیکەی 20 تۆن. هەروەها لە کاتی گواستنەوە و جێگیرکردنیان چ لە نێو دەریا و چ لە ناوچە شاخاوی و بەرزەکاندا سەرنجی هەمووان ڕادەکێشێت.